دلي دلي بمساوى جوانا دل پاريشانا بمساوى جوانا پێم بڵێ ئەم زوزوو هاتن و ڕۆشتنە بۆ بزنسە یا سەردانە؟ ئەوەی ڕاستی بێتن من بۆ کارەکانی هونەریەوە دێمەوە ئێرانە، بەڵام وەکو بزنس لەوێ خەریکی بزنسم. باشە. بزنس لەوێ سەرقاڵی وابزانم کاری ساڵۆنی دڕاستە؟ بەڵێ. چۆن و پیش هێدەڵبژارد دوورە لە کاری هونەریەکەتەوە؟ نە، من بەر لەوەی بم بە گۆرانی بێژە و پیشەیەم هەبوو لە باوکمەوە بۆم بەجێماوە، پیشەیەکی خۆشە و من مرتاحم لەگەڵی. پیشی پێشکەشکاریشە کردووە بەدەر لە گۆرانی وتم، ڕاستە؟ بەڵێ. ئێستا لێرە وەکو پێشکەشکار لە ستودیۆی خۆمانی، ئەگەر شتێکمان پێشکەشکەی چیمان پێشکەشەکەی دەستپێکی پرۆگرامی؟ ئازیزان و خۆشەویستان، جارێکی تر هاتینەوە خزمەتی وی خۆشەویست و پرۆگرامێکی نوێ. هیوادارم ئەم ڕۆژ ببینە جێگە ڕەزامەندی هەموو لایەکتان بە هیوان پرۆگرامێکی جوان پێشکەشی ئێوەی خۆشەویستی و تێڤێکە بکەیت. لەو پرۆگرامێک کە بەشداری کردووە وەکو پێشکەشکار لە کۆتایی پرۆگرامەکە یا کێشە کەوتووە نێوان تۆ کەناڵەکە لەسەر بڕەپارێک، ڕاستەوە؟ نەخێر. نەخێر. بەکاملی هەموو وەرگرت؟ نەخێر، شتیوانی. بەڵێ، هەمووم بەکاملی وەرگرت. خوێندنەکە و گەشت بە چی ئیسا ئەخوێنیتەوە یان گەشت بە چۆ؟ نامن خوێندنەکەم وەکو باسم کرد لە زانکۆوە وازم هێناوە، بەڵام دەرچووی پەیمانگا هونەرە جوانەکانم کە ئەزموونێکی تەواوی پێبەخشیم، بۆیە پێویست نەبوو کە زیاتر خۆم بخوێندنەوە ماندی کۆ. بچی هێندە خۆش باوەڕی بە قسەی خەڵک بڕوامەکە، بچی هێندە خۆش باوەڕی. دوو بەرهەمی نوێت تازترین بەرهەمن، یەکێکیان بە کلیپەکە، یەکێکشیان هەر بەدەنگ بڵاویەکەی تەوانێ. گەشت بەچۆ تەواو کردووە یا ئێستا بەچۆ گەشتووە؟ ئەوەی ڕاستی بێ، من ئەبوایە ئێستا کلیپەکانم تەواو کردبا، بەڵام تۆزێک لە چاوەڕوانی هەندێک کامیرەمان و ئەمانە توانیمان ئێستا لەوانەیە ئینشاڵە. ئەگەر فریاب بکەوم کاتەکەم بمێنێتن هەردووچی کلیپەکەم، بەڵام کار چییە کە تا ئێستانەوە کردووە؟ ئەوەی ڕاستی بێ، من لە چاوەڕوانی سپۆنسەرێکدا بم، خۆشبەختانە ئێستا ئامادە کراوە. اینجا لە چەند ڕۆژی داهاتوو ئینشاڵە ئەو گۆرانی کە مێلۆدی خۆمە تێکستی کاکە هەنگاوە دەگەڵ برا عەزیز و خۆشەویستم کاوە. بڵێن تۆ بژێوی ژیانێ باشە لە دەروی وڵات، پێویستە بە سپۆنسەر هەیە؟ ئەگەر بژێوی ژیانیشم باش بێتن، من زۆر کارم لە ئەستۆی خۆم کردووە، لەمەو دوا ئامادە نیم لە ئەستۆی خۆم تۆمار بکەم. لەبەرەوەی هیچ وەسیلەیەک نییە کە بۆت بگەڕێتەوە، جارێکی تر تۆ بتوانی ئەو کارە کارێکی تری پێ بکەیتەوە. ئەی لە بەرنامەتانە کۆنسێرتێ بانجام گێنی؟ بە تاکید، من لە بەرنامەمدا تورێکی کۆنسێرت لە ئەوروپا بکەین لەگەڵ چەند هونەرمەندێک ڕێککەوتووین، بەڵام ئینشاڵە پلانی بۆ دانین بۆ نەورۆز بێ ئینشاڵە. لایڤ موزیک بۆچی سەرخاڵی بەکاری لایڤ موزیک وش داهاتێکی باش دەگەڕێتەوە بۆ تۆ، جگەلەوەی کە تەمرینێکیشە؟ بە تاکید، من دەستخۆشی لەو گۆرانی بێژانەکەم کە ئێستا شەوانە لە لایڤ موزیک گۆرانی هەڵێن. لەوانەیە بۆ ئەوان زۆر ئاسان بێتن، چونکە باشتریشە لە مانگێکا تۆ چەند ئاهەنگێکێک، بەڵام من لێرە بە دائمی لێرە نیم، بۆیە من چەند لایڤ موزیکێکی کردووە بە بابڵێن کەمە، بەڵام پارێکی معقولی هەیە. مەرجی تۆ چییە بۆی کە بەشداری بکەی لە کافێ ڕێستۆرانتی لەوێ لایڤ موزیک بڵێ؟ ئەوەی باسم کرد هەر لەسەر پارەکەیە، بەڕاستی من کەمە پارەکە کەمە درێ بە گۆرانی بێژ لێرە؟ بەڵێ، بە تاکید لە زۆربەی ئەو شوێنانی کە لایڤ موزیکی لێکرێتن، لەبەرەوەی ئەوان بە دائمی لە مانگێکا چار هەفتە لە 5000 6000 بەشداری ئەکەن، بۆ ئەوان باشە، بەڵام بۆ من کەمە. باشە، تۆ ئەگەر لایڤ موزیک بکەی بە چەندێکی بۆ یەک شەو؟ شوێنە زانێ، شوێنەکەوێتن لەوانەیە بە 1000 دۆلار بکەم. ئەگەر من و سۆرانی مام اسماعیل کافتریای دانی بە چەندی گۆرانی مام بۆ بڵێ لێوێ؟ بە بەلاش خزمەتانەکەم. یەکتر من خۆش دەویست بە دڵنیایی، بەڵێن وا بوو بژین هەتا کۆتایی.